خۆشەویستان، لە حەدیسێکی صحیح هاتووە، لە صحیحە بە ژمارە 1209، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی موسڵمان دەکات. چەندەها جار باس کراوە بۆتان. ئەفەرمێ: إن صاحب الشمال ليرفع القلم 6 ساعات عن العبد المسلم المخطئ أو المسيء. گومانی تێدا نییە هەرچی لە دەمان دەرچێ، باش بێ یا خراپ، عیبادەت بێ یا تاوان، دوو مەلایکە لە ڕاست و لە چەپی ئێمەن، دانیشتونە، شتەکانی ئێمە دەنووسن، باش یا خراپ. ئەوەی کە لای ڕاستە ئیش و کاری ئەوەی خوای گەورە پێی سپاردووە، هەر چاک ئەو عەبدەی من هەر چاکێکی کرد، هەمووی بنووسە بۆ ڕۆژی قیامەت. ئەوەی لای چەپیش، هەرچی کەسێک ئەو کەسە، خوای گەورە دەفەرمی، ئەو تاوانبارە موسڵمانە چی کرد لەسەری بنووسە، لە خراپە و لە تاوان و لە گوناه، شتێکە خوا پێی خۆش نەبێت. بەڵام ئەوەی لای چەپ فەرمانێکی پێکراوە کە خراپە و گوناه و تاوان دەنووسێ، ئەوەی لای ڕاستیش فەرمانێتری پێکراوە. ئەوەی لای ڕاست خوای گەورە فەرمانی پێکردووە، هەر چاکەی کرد عەبدەکەی من، هەر عیبادەت و چاکە و خێرێکی کرد، یەکسەر فەوری بینووسە. بەڵام ئەوەی چەپ کە گوناه و تاوان و خراپە دەنووسێ، خوای گەورە فەرمانی پێکردووە 6 کات، 6 سەعات، واتە کاتێکی زۆر، یەکسەر ئەی مەلایکە، ئەی عەبدەکەی من کە مەلایکەی، عەبدەکەی من ئەگەر گوناهی کرد، تۆ یەکسەر مەینووسە، 6 سەعات لەسەری بوەستە، 6 کات، شەش زەمان لەسەری بوەستە. فإن ندم واستغفر الله منها ألقاها. خوای گەورە فەرمووی، پێی فەرمووە، ئەگەر عەبدەکەی من لەو 6 کات و سەعات و زەمانەدا، لەو مەسافە کە مۆڵەتی پێدراوە، ئەگەر پەشیمان بووەوە و تۆبەشی کرد و داوای لێخۆشبوونی لە خوا کرد، ئەو مەلایکەی ئەو گوناهە فڕێ ئەدا و ناینووسێت. ئەینووسێت؟ نا، ناینووسێت، چونکە خوای گەورە فەرمانی پێکردووە، ئەگەر عەبدەکەم پەشیمان بووە، مۆڵەتێکی بدەرێ، پەشیمان بووەوە، مەینووسە و فڕێیدە. ئەگەر پەشیمان نەبووە، لەم چەند سەعاتە بە هیچ جۆرێ پەشیمان نەبووە، تۆبەی نەکرد، ئەوە تۆ تاوانێکی لەسەر، وإلا كتبت واحدة، خراپەکە یەک دانەی لەسەر بنووسە، یەک خراپەی کردووە، یەک خراپە. بەڵام چاکە یەک بە یەک و یەک بە 10 و یەک بە 700 و یەک بە زیاتریش دەنووسرێ. جاری وا یەک چاکەی دەکەی، خوای گەورە خێری 700 چاکەت بۆ دەنووسێ، بەڵکو زیاتریش. ئەوە ڕەحمی خوایە بۆ ئینسانی موسڵمان. بۆیە بەردەوام بڵێ استغفر الله. بەردەوام گوناهت کرد، یەکسەر پەشیمان بەرەوە لێی، بەڵکو ئینشەڵا گوناهەکەت لە کۆڵ بێتەوە. وا نەزانی فەوری دەنووسرێ، نانووسرێ، بە هیچ جۆرێک نانووسرێ فەوری، بەڵکو خوای گەورە ڕەحمی ئەوەندە زۆرە بۆ ئێمە. بەڵام ئێمەش پێویستە ئینشاڵا بە ڕەحمین بەرامبەر بە نەفسی خۆمان، چاکەکار بین، بەڵکو ئینشاڵا هەوڵدین ئەو گوناهانەی کە دەیکەین زۆربەی بەویستی خوا لەسەرمان نەنووسرێ و یەکسەر پەشیمان بینەوە، یەکسەر داوای لێخۆشبوون لە خوای گەورە بکەین. بە دڵنیایەوە خوای گەورە لەسەرمانی نانووسێ و فڕێ ئەدرێ و لە قیامەتیش محاسبە ناکرێ لەسەری. بۆیە بەردەوام بڵێ استغفر الله، بەردەوامیش بڵێ الحمدلله. تاوانت کردووە، بەردەوام تاوان دەکەی، بڵێ استغفر الله، خوای لێم خۆش بە. بەردەوامی سوپاسی خوا بکە لەسەر نیعمەتەکانی.